چەند ساڵە لەمەو پێش لەگەڵ ڕەفیقەکانم مابووم لە بازاری قەیسەری لە سلێمانی و لە یەکێک لە جادەکانی بازاری قەیسەری زۆر خەڵک وەستا بوون بە دەوروبەری پیاوێکەوە و پێیان ئەکەنی و ڕسمیان ئەگرت و ڤیددیویان ئەگرت و چەند کەسێکیش چەپڵی لێیە من چوومە نزیکەوە چونکە ویستم بزانم چییە ڕفیقەکانمان وت ئا هیچ نییە ئەوە هەر شێتێکە ئەوە زۆر شتێکی عادیە لێرە پیاوەکە پیاوە بوو لە دەوری پەنجاکانە بێ لە عمرە چەند وشەیەکی وت و چەند حرەکاتێکی وت کە مانای نییە یانی نوکشۆن بڵێی لە هیچ زمانێکا ئەو وشانە شتێک نییە کە بتانی تێبگەی لێی زۆر جار وشەش نەبوو دەنگێک بوو دروستیە کرد و تەبعەن چەند شتێکی کرد و چەند حرەکاتێکی کرد کە شتێک نییە ئینسانێکی عادی ئەوە بکا و ئەو حرەکاتانە بکا بەس خەڵک وەکو ئەوە بێ کە سێری سیرکێک بکەن یان عەرز عەرزێک بکەن و هیچ کەسێ بڕوا ناکەم بیریان کردبێتەوە کە ئەمە ئینسانێکی عادیە ئەم ئینسانە توانێ باوکیان بێ یان برایان بێ یان ناسیاوێکیان بێ لەلایەن زۆر شتێکی عادی بوو گاڵتەی پێ بکەن و پێی پێ بکەن و ڤیددیۆی بگرن و بڵاوی کەنەوە و ڕسمی بگرن ئەو کاتە من تەلەبەی پزیشکی بووم لەلام زۆر شتێکی سەیر بوو چونکە لە لای ڕەفیقەکانیشم ئەمە شتێکی زۆر عادی بوو شتێک بوو کە کۆمەڵگا زوو زوو ئەیکرد پیاوێک و یوک و ئاوا یان هەر کەسێک بێ وەکو ئەو بێت لەو حاڵی ئەوە بێ بێ ڕسمی بگری و ڤیدیۆ بکەی کات ئەزانیم پیاوەکە شتێکی هەبوو کە پێڵێن سکیتسۆفرێنیا نازانم ئەگەر بە کوردی زۆر کەس ئەیناسێ ئەم نەخۆشی چییە یان ئەزانن و لەلایەن مهم نییە یان بیستویانە بەس نازانن سکیتسۆفرێنیا چییە و بۆنەی ئەوەی کە کەسێک لەمەو پێش چەند ڕۆژێ لەمەو پێش داوای کرد کە ڤیددیو دەربارەی ئەمە دەرکەین من ئەمە ئەکەم من خۆم دامنابوو باسی کەم چەند ماوەیە لەمەو پێش بەس کەسێ داوای لێکردنی و لە بیری خستمەوە نەخۆشی سکیتسۆفرێنیا شتێکی زۆر مهمە کە بیزانین چونکە ئەم ئینسانانە خەڵک نین بچین گاڵتەیان پێ بکەین ڕسمیان بگرین یان ڤیددیویان بگرین کە کەسێ نەخۆشی شەکرەی هەبێ ناچین گاڵتەی پێ بکەین کە کەسێ نەخۆشی دڵی هەیە ناچین گاڵتەی پێ بکەین و هەروەها نەخۆشی سکیتسۆ نەخۆشی سکیتسۆفرێنیا بەوە ناسراوە لە هەموو دنیاە کە نەخۆشییەکە بڕوای هەڵەت هەیە و لەگەڵ ئەوەشا وڕێنەت هەیە وڕێنە بە ئینگلیزی ئەوەیە کە پێڵەن hallucination و بڕوای هەڵە ئەوەیە کە بە ئینگلیسی پێڵەن delusion لەگەڵ ئەوە زۆر کەسێ کە سکیتسۆفرێنیای هەیە موشکیلەی قسەکردنی هەیە بەس نەک ئەوەیە کە ناتوانێت وشەکان دروستکا بەس چەند جارێ چەند وشەیەک دروستەکا کە غەڵەتە یان ئەتوانێ بە زمانێکیش قسە بکا کە لە دنیایا نییە و تەبعەن ئەمە گەڕێتەوە بۆ بڕوای هەڵە و بۆ ئەم وڕینەی کە هەیەتی و ئەنواعی سکیتسوفرێنی هەیە و زۆر جار ئەبینین لە هەموو ئەم نەوعە سکیتسوفرێنیانە کە خۆیان دوورەخەنەوە لە کۆمەڵگا محالە کە نزیکی کۆمەڵگا نەبنەوە و ئەم شتە کە خۆیان دوورەخەنەوە لە کۆمەڵگا ئەتوانێ بەشێ بێ لە بڕوا هەڵەکانیان کە کەسێ دوایان کەوتووە یان کە کەسێ بیان کوژێ یان شتێک هەیە لە دەرەوە زۆر خەتەرە یان وەحشێکی لێ لە دەرەوە یان بەس وا هەڵەی کە من باسیەکەم بۆتان کە ئەو نەخۆشە ئەیبینێ مەسەن بڵێ وەحشێکی لێ لە دەرەوە تەبعەن ئێمە نایبینین لە لامان شتێکی هەر زۆر زۆر سەیرە و بێ مەعنا دیارە بەس لە لای ئەو وانە ئەوە توانێ هەستکا بە وەحشەکە کە دەسی لێیە ئەوە توانێ هەستکا بە هەناسەی وەحشەکە مێشک عەزوێکە لە لەشمان کە زۆر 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 قورسە لێی تێبگەین بۆیە نابێ بە ئاسانی وەریگرین مەوزوعەکە ئەو کە ئەڵێ من ئەو شتە ئەبینم بەڕاستی ئەو هەستی پێکە ئەو ئەیبینێ بەس تۆ ناتوانانی ببینی بەس ئەو بۆ ئەو معنای نییە کە ئەوەی کە ئەوەی ئەیبینێ کە ڕاستی نییە بۆ ئەو هێشتا تێناگەین چۆنی تووشی سکیتسۆفرێنیا بێ خەڵک ئەبحاس هێشتا بە تەئکیدی نەیوتووە سەبەبەکەی چییە زۆر زۆر ئەمە موهیمە بزانن بۆی لە خۆتانەوە نەچن بڵێن. ئەمە سکیتسوفرێنیایە و ئاوا دروست دەبێ چونکە کاڵێم ئەبحاس نازانێ هێشتا چۆنی دروست دەبێ ئەوە مەعنای ئەوەیە کە نەخۆشەکە هێشتا لە شوێنێکایە ئێمە هێشتا باسیەکەین نەگەشتوینەتە نەتیجەیەکی 100% بەس ئەبحاس ئەوەی دۆزیۆتە کە موشکیلەکە دیارە لە گەشپێدانی مێشکەوە دروست دەبێ ئینجا ئەم گەشپێدانە بە جیناتەوەیە و لەگەڵ دەوروبەرەکە یان ژینگە دەوروبەر تەئسیرەکە لەسەر ئەم گەشپێدانەی مێشک دوایی ئەگەڕێینەوە لەسەر ئەمە چۆنی دروست دەبێت نەی مێشک دوایی ئەگەڕێینەوە لەسەر ئەمە چۆنی دروست دەبێت. عیلاجی سکیتسوفرێنیا وەکو هەموو نەخۆشیکی نەفسی چەند شتێکە و هەر دەرمان نییە چونکە زۆر جار دەرمان بەش ناکات بۆی عیلاجی سکیتسوفرێنیاکەی کەین و زۆر جاریش هەیە دەرمانەکە هەر هیچ ئیش ناکا بۆیە لەگەڵ ئەوەی کە دەرمانیانەی نێ یان کە دەرمانەکەش ئیش نەکا زۆر جار بە قسە لەگەڵ دکتۆری نەفسی و زۆر جار دکتۆرە نەفسیان کە لە خەستەخانەکەن و چەند جارێکیش شەرتە پێویست کە نەخۆشەکە کە بچێتە خەستەخانە لەوێ بمێنێتەوە چەند ڕۆژێک لە بەروکە حاڵەتەکەی زۆر بەقۆتە بێ لەگەڵەوەش شتێکی زۆر مهمە ئەوەی کە پێڵێن پەروەردەی کۆمەڵگا کە کۆمەڵگا تێبگا لە نەخۆشیەکە بۆی کۆمەڵگا یان ژینگە یان دەوروبەرەکەی ئەم نەخۆشە شوێنێکی سەلامەت بێ بۆی شوێنێکی بێترس بێ بۆی بۆی بتوانێت دەوروبەرەکەی دایمەن یارمەتی بن ئەوەیش بۆچی حکومەت چونکە کەسێک کە سکیتسروفێنیای هەیە ناتوانێت ئیشکە زۆر جار هەیە لە بەرەوەی کە دەرمانەکە زۆر بەقۆتە بێ هۆشیانەکە و زۆر جار هەیە لە بەرەوەی کە ئەو حاڵەتەیان تووشە بێ وایان لێکا نەتوانن ئیش کەن و هەروەها بێ شتێکیش بڵێم کە زۆر کەس هەیە لەم دنیاە کە زۆر بەناوبانگن کە سکیتسوفرێنیان هەبووە و کە عالم بوون فە هەموو جارێ ئەو شتە نییە بەس حاڵەتەکەیان زۆر قورسەکە بۆ ئەوان کە بتوانن تەرکیز کەنە سەر ئەو ئیشەی خۆیان کە بتوانن ئیشەکەیان بە جوانی تەواوکەن و ئەم حاڵەتەی کە بۆیان ئەبێ بەعز جارێک کە چەند شتێکە بینن وایان لێکا ناتوانن لە دنیای ئێمە بمێننەوە ئەچنە دنیایەکی ترەوە خۆیان ئەشارنەوە ڕاکەن لە دەوروبەرەکەیان یان ئەتوانن ئازاری خۆیان بن نەک لەبەرەوەی کە حەزەکەی تووشە بێت یان کە لە شوێنێکە کە ئەڵێن ئەبێ یارمەتی وەرگێ کە بتوانین یارمەتی بین و هەروەها زۆر مهمە کە ئێمە بزانین ئەم نەخۆشیە چیە دەوروبەرەکەی بۆی بتوانین لێی تێبگەین. وتم ئەبحاس هێشتا تەئکید نیە و بەتەواوەتی تێنەگەشتوە چۆن سکیتسۆفرێنیا دروست دەبێ بەس دیارە بەڵگەکان ئیشارەتەیەن بۆ حالیەن ئێستا یەعنی لە ئەبحاسەکانمان بۆ ئەوەی کە شەرتە مشکلەیە بێ لە گەش پێدانی مێشک شێوانێکە لە گەش پێدانەکەی مێشک لە خانەکانی مێشکە کە لە ناو سکی دایکمانن ئەم گەشپێدانە توانێ خەلەلە بێ لە خانەکان بەس ئەشتوانێ ئەم شێوانە لە مشکلەی نەفسیەوە بێت کە دروستە بێ کە مناڵەکە لە ناو سکی دایکیشایەتی و بەو شێوەیە گەشت پێدانی مێشەکە لەو کاتەوە تێکەچێ ئەشتوانێ دوایی بێ کە مناڵەکە لە دایکە بێ و حتا گەورە بێت دەوروبەرەکەی کۆمەڵگاکەی و چەند مشکلەی تر هەبێ نەفسی بێ یان نەفسی نەبێ تەئسیر کاتە سەر مێشکی مناڵەکە ئەوەش تەئسیر ئەکاتە سەر گەش پێدانی مێشکی. چەند ئەبحاسیش ئەوەی دۆزیەوەتەوە کە ئەو کەسانەی کە موخەدەرات ئەخۆن ئەو موخەدرانەی کە وڕێنەیانەیاتێ یان بڕوای هەڵەیانەیاتێ چونکە خەریکی ئەم موخەدراتانەن بە بەردەوامی و ئەم وڕێنەیە و ئەم بڕوا هەڵەیە هەر بەردەوامە بێ وردە وردە ئەم کەسانەش تووشی سکیتسوفرێنیا بن دوای فەترێک یەعنی ئەم بڕوا هەڵانە و ئەم ڕێنەی کە دوسێ جارەیان بینی یان جارێکیان بینی کە ئەو مخدرەیانە خوارد ئێستش بێ بە شتێکی بەردەوامی وکو لای کەسێکی وکو سکیتسوفرێنیا تەبعەن ئەمەش ئەتوانێ ئەوە بێ کە ئینسانەکە لەمەو پێش جیناتی سکیتسۆفرێنیای هەیە و کە ئەم موخەدراتەی ئەخوارد کە ئەم وڕێنەیە و ئەم بڕوا هەڵەیەیە بەر بەردەوامی activate ی ئەم جیناتەیە کرد و بەم شێوەیە تووشی سکیتسۆفرێنیاکە بووە. بۆ کەسێک کە نەخۆشی سکیتسۆفرێنیای هەیە. ئەتوانێ ژیانی خۆی بە عادی بژی وکو هەر کەسێکی تر بێ ئەوەی کە ئەم وڕێنەیە ببینێت یان ئەم بڕوا هەڵان هەموو جارێ لە دەوروبەرێکیا بێ یا نەتوانێ خۆی فێرکا کە ئەمە بڕوایەکی هەڵەیە هەرچەنە زۆر قورسە هەرچەنە زۆر ناواقعیە بۆ ئەم کەسە بەس ئەتوانن لەگەڵ حاڵەتەکەی خۆیان بژێنن بەس بەعزە جار هەیە پێویستیان ئەبێ بە دەرمان و بەعزە جاریش هەیە چەند شتێک هەیە مەسەلەن ڕەنگێک بێ ڕووناکیەک بێ یان هەر شتێک بێ ئەتوانێ ئەم وڕێنەیە و ئەم بڕوا هەڵەیە داگرسێنێ لەناو مێشکیان و حاڵەتەکەیان بۆ گەڕێنێتەوە. ئەمە تەبعەن لە کەسێکەوە بۆ کەسێکی ترا فەرقی هەیە و هەر کەسێک کە سکیتسوفرێنیای هەیە نەوعێکە نەخۆشەکەی هیچ سکیتسوفرێنیایە لە یەکتری ناچێ. بۆیە موهیمترین بەش لە عیلاجی سکیتسوفرێنیا ئەو هاوکاریەیە کە دروست دەبێت لە بەین و دەوروبەری کەسەکەی کە سکیتسوفرێنیای هەیە، دکتۆرەکە و ئەو کەسەی کە سکیتسوفرێنیاکەی هەیە خۆشی، چونکە زۆر موهیمە لەگەڵ یەکتریا ئەم سێ بەشە بزانن چ دەرمانێ باشە، چەند لە دەرمانەکە باشە، ئایا دەرمانەکە بێ بگۆڕێ، ئایا بێ قسەی زیاتر هەبێ لە بەینی نەخۆشەکە و دکتۆرەکە، ئایا ئەبێ کۆمەڵگاکە یان حکومەت بتوانێ یارمەتی با بۆی ئیشێک وەرگرێ کە شەتە سترێسی کا کەمتر یان زۆر شت هەیە ئەبێ بکرێت لەم حاڵەتە بە زۆر مهمە کە هاوکاری هەبێ لە بینی نەخۆشەکە یان ئەو کەسی کە سکیزۆفرێنیای هەیە دەوروبەرەکەی و لەگەڵ دکتۆرەکەی و لەگەڵ ئەوشا حکومەت. زۆر مهمە تۆ و دەوروبەرەکەت ئەمە بزانن بۆی جارێکی تر شتێکی ئاوا نەبێتەوە چە کە چەند کەسە لە دەوروبەری نەخۆشێکی سکیزۆفرێنیا وەستن گاڵتەی پێکەن پێی پێکەنن چەپڵەی لێکەن ڤیدیۆ ڕەسمێگرن چونکە شەرتە ئەو کەسە دایکی کەسێک بێ باوکی کەسێک بێ برای کەسێ بێ خاڵی کەسێ بێ باپیری کەسێک بێ زۆر شتێکی ناشرینە ئەهێڵێن شتێکی ئاوا هەبێ لە کۆمەڵگاکەمان ئێستا ساڵی 2020 ئەوە نییە کە هیچ شتێکمان نەبێ تێبگەین لە نەخۆشی یان هیچ شوێنێکمان نەبێ بتوانین دەرباری نەخۆشەکە بخوێنینەوە ئەمە ساڵی 549 نییە کە نە کەس کۆمپیوتەری هەبێ یان تەلیفۆن یان کتێبی هەبێ بۆ زانستی هەبێ لەسەر ئەم مەوزوعە توانین زانستی لەسەر ئەم مەوزوعە زۆر بە ئاسانی بدۆزیتەوە با محاولەکەین شتی ئاوا نەمێنێ لە کۆمەڵگاکەمان.